ناوم فەرهاد عەبدوڵا ساڵحە لە ژیانمدا دوو عەمەلیاتی کردم عەمەلیاتێکیان ساڵانی 80 بوو فتق بوو ئەو باش بوو عەمەلیاتی دووەم ساڵی 2024 بووم وەزنم زۆر بوو 120 زۆر بێزار بوو لە خۆم ئێستا وەزنم هەشتایە الحمدلله زۆر زۆر باشە سوپاس بۆ خوای گەورە کە هەموو شتێک لە دەستێویە دوای سوپاسی دکتۆری دەکەم عەمەلیاتەکەم زۆر نازوو ئێستا سحەتم زۆر خۆشە و عەمەلیاتی مەعیدە بڕین جاران مەعیدە ناخۆشتریش قورس بوو ئێستا بەهۆی علم و زانست تەکنۆلۆژیا پێشکەوتووە عەمەلیاتەکە ئەو ترسەی لەسەر نیە ئەو کەسانەی کە پێویستیان پێیە و لە عومر تەجاوزی کرد نەوەک گەنجێکە مەسەلەن توانی گەنج بتوانی بەڕێزی وشت خۆی بیتە خوار بەڵام عومری تەجاوزی کرد ناتوانێت ناتوانێت ڕیاضەی بکات ناتوانێت شت بکات ناتوانێت خۆی لە خواردن دوورکاتەوە عەمەلیاتێکی زۆر ناجا زۆر سەرکەوتوو دەبی ئیشاڵا پێویستە حکوومەتیش هاریکاری هەموو لایەنێکی خێر بی چ لایەنی تەندروستی چ لایەنی هەر لایەنێکی تری زۆر سوپاس تر. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.